کاربەدەستانی هەرێمی ئۆناسانە ڕوونیان کردەوە. چەند کەسێک نارنجۆکیان هەیشتووەتە نێو یانەیەکی سەما و مەی خواردنەوە لە ناوەڕاستی ئەو شارە و لە ئەنجامدا 32 کەس بریندار بوون. بەپێی سەرچاوەکانی هەواڵ نازنامەی هێرشبەران ئاشکرا بووە و هێزەمنیەکانیش تاوانباری سەرەکییان دەستگیر کردووە. قزای کفری یەکێکە لە کۆنترین قەزاکانی عێراق و لە سەردەمان یەکیشدا ناوەندی ڕۆشنبیری و ئەدەب و زانست بووە و لە سەردەمی پادشایەتیشدا بە ناوی شارۆچکەی وەزیرەکان ناسرا بوو چونکە ژمارێک لە ڕۆڵەکانی ئەو قەزایە پۆستی وەزاریان وەرگرتووە دیارترینیشیان عومەر نەزمیە کە پۆستی چەند وەزارەتێکی عێراقی پێدراوە لە سەردەمی دەسەڵاتی بەعسیشدا کفری هاوشێوەی یەکەی دارەکانی دیکەی سەر بە پارێزگای کەرکووک ڕوبەڕووی تعریف ریبو گۆڕانکاری دیموگرافی بۆتەوە و لە کەرکووک دابڕێنراوە بەو پێی قەزای کفری یەکێکە لە شارە دێرینەکانی کوردستان و عێراق و مەڵبەندێکی گرنگی شوێنەوارە دێرینەکانە لە ئێستادا داڕووخان و لە ناوچوونی بەشێکی زۆری ئەو شوێنەوارانە نیگەرانی هاوڵاتیانی قەزاکەی لێکەوتۆتەوە و داواکارن لە حکومەتی هەرێم و لایەنی پەیوەندیدار ئاوەڕی تەواو لەو شوێنەوارانە بداتەوە و لە فەوتان و داڕووخان ڕزگاریان بکات چونکە وەک خۆیان باسی لێوە دەکەن ئەو شوێنەوارانە بە ناسنامەی گرنگی مێژووی شارە كان أجمار دكريت وەکو هاوڵاتێکی شاری کفری و ئاشکراشە گومانی تیادانیە شاری کفری کۆنترین شارە وا بزانم بە شێوەیەکی ئاشکرا لە نێو مێژووی عێراقدا دیارە ئێستاکە ئەبینین لە ساڵانێکی وەکو عەقدێکە عەقدێ دە ساڵە ئەبینین ئەو شوێنەوارە مێژوویانە دێرینانەی کەوا بووەتە ناسنامە و شوناسی شاری کفری بەرەو ڕوخاندن دەڕوات وەکو سرای کفری وەکو ئەبینین هەندێ شوێنەواری لێ هەیە پێویستی بەوە ئەکاکە تایبەتمەندانی حکومەتی هەرێمی کوردستان بایەخی پێ بدەن بۆ ئەوەی لە ناوچوون ڕزگاری ببێت ئەگەرچی بەشێکی زۆری خانووەکانی گەڕەکەکانی باوەشاسوار و عەجەمەکان و چەند گەڕەکێکی دیکەی قەزاکە بەهۆی تێپەڕبوونی مێژووەکەیان بۆ زیاتر لە سەد ساڵ لە ئێستادا بە بەشێکی گرنگی شوێنەوارە دێرینەکان دادەنرێت خاوەنەکانیشیان ڕای دەگەێنن تەنها لەبەر پاراستنی ناسنامەی شارەکەیان ئامادەن ئەو خانوانەیان کە ڕووبەرێکی بەرفراوانیان هەیە بیبەخشن بە حکومەت لە بەرامبەر پارچە زەویەکدا بەڵام تا ئێستا هیچ بەڵێن و وەڵامێکیان بە دەست نەکەوتووە لە بەرامبەریشدا بەڕێوەبەری شوێنەوانی گەرمیان ڕای دەگەێنێت ئەوان وەک شوێنەوانی گەرمیان پلانی تەواویان بۆ نۆژەنگکردنەوەی بەشێکی زۆری ئەو شوێنەوارانە داناوە تا بە هەمان شێوە دیزاینە دێرنەکەی جارانیان نۆژەنی بکەنەوە بەڵام بەهۆی دواکەوتنی بودجەی بەڕێوەبەرایەتیەکەیان نەیانتوانی وەک پێویست پەلە بکەن لە بواری جێبەجێکردنەکەیدا ئێمە چەند شۆرێک هەیە کێشەی ملکایەتی لەسەرە بۆ نمونە ئەوانەی کە خانوو کەلتورین لە کفریا کە زۆر پێویستە بمێنێ خانووی ماڵ سەیدەکانە کە بناغی یەکەم دەوڵەتی کوردی تیادانرێت لە سەردەمی شێخی نەمرا هەروەها قەیسەری کفری و ئینجارە ژێرتاقەکەمان هەیە ئینجارە سەرای کۆنی کفریمان هەیە کۆمەڵە لەو شوێنە ئێمە کارمان بۆی کردووە لە ڕووی ئیداری و ئێمە کارە ئیدارەکەمان بۆی کردووە لە ڕووی هونەریشوە توانی و مانە بە پێی ئەو بودجەیە هەمانە هەندێک دیزاینمان بۆی کردێ لەلایەن ئەو کەسانەوە ئەو کۆمپانیانەوە کەوا سیڤیان پێشکەش کردووە و توانیانە یعنی پێشتر ئیشیان کردووە و دیزاینیان بۆمان کردێ بە پێی ئەو دیزاینانە هەموومان خستۆتە بەرنامە و چاوەڕی تەزیقکردنی بودجەی 2014 دەکەین و قەزای کفری یەکێکە لە شارە کۆنەکانی عێراق و کوردستان مێژووی دروستبوونی دەگەڕێتەوە بۆ پێش زاین تاکە شاری کوردستان و عێراقیشا کە کەمترین خزمەت بە شوێنەوارە دێرینەکانی کراوە ئەمەش لە کاتێکدا کە بە مەڵبەندێکی سەرەکی و گرنگی شوێنەوارە دێرینەکان دادەنرێت لە گەرمیاندا لە قەزای کفریەوە دڵنیا مەحموود کەناڵی ئاسمانی کەرکووک سەردێڕی هەواڵەکانتان بیردێنمەوە هەڵدێشی باڵای شێتی نشیمانی کوردستان لەگەڵ سەرۆکی هەرێم کۆبوو و دووپاتی کردەوە پێویستە هەموو